ئێمە وەکو شاندی وەکو بزوتنی مەکۆی بزوتنی گۆڕان بەمبەستی پیرۆزبایی 82 ساڵی یادی حزبی شیوعی هاتوین بۆ لای برادەرانە و پیرۆزبایمانیان کردو هیوای سەرکەوتن و خۆشیان بۆ خوازین و هەر ئەوێ خراپ نییە. ئێمە هیوادارین لە داهاتوویشا زیاتر بە یەکەوە بوون هەماهەنگی لەبێنمان نەبێ و بتوانین ئەم پرۆسەیە بەرەو پێش ببین.